دۆخەکە تا دێت دژوارتر و مەترسیدارتر دەبێت، ڕێوشوێنی پێویست دەگیرێتەبەر بۆ خۆپارێزی لە ڤایرۆسی کۆڤید 19. لایەنە پەیوەندیدارەکانش هۆشداری توند دەدەن بە گوێی هاوڵاتیان و شۆفێران تا پابەند بن بە ڕێنمایە تەندروستیەکان و هاتوچۆ لەسەر شەقام و شوێنە گشتیەکان نەکەن بۆ حاڵەتی زۆر پێویست نەبێت تاو کاتەی ئەم دۆخە تێدەپەڕێنین. داواکارین لە برا بەڕێزەکانمان ئەوەی کە یەتە دەرەوە و ڕێنمایی تەندروستی بە تەواوی تەتبیق کا. هەچ بەڕێزێک هاتە دەرەوە بەڵگەدانی ڕێگەپێدانی پێ نەبوو ئێمە ئیجرائاتی یاسایی لەگەڵا ئەکەین مۆڵەتەکەی لێ وەرەگرین و غەرامەی سەد هەزاری ئەکەین. کەوتوینەتە بارێکی نەخوازراوەوە ئێستاش پێویستە هاوڵاتیان بە شێوەیەک هاوکاری ئێمە بن هاوکارمان بن وەک ئێمە چۆن لە هەموو کاتێکا هاوکاری ئەوانین ئەوانیش هاوکاری ئێمە بن هاتوچۆ کەم کەنەوە ڕێنمایەکان دیارە و لە تەلەفیزۆن و لە ڕاگەیاندنەکانا وتراوە، تکایە داواکارین کە بەپێی ڕێنمایەکان هەڵسوکەوت بکەن و زیاتر هەست بە بەرپرسیارێتی بکەن. دیارە ئێمە لە ژێر فەرمانی ڕاستەوخۆی بەڕێوەبەری گشتیی هاتوچۆی پارێزگای سلێمانی و لە ژێر ڕۆشنایی و ڕێکارە یاساییەکانی حکومەتی هەرێم و جەنابی وەزیری ناوخۆ لە ئەرک و فەرمانداین بۆ ئەوەی ڕێگری بکەین لە قەدەغەکردنی هاتوچۆ لە هاوڵاتیان تا لە ماڵەوە بمێننەوە و پابەندی ڕێنمایەکانمان بن. پابەندنەبوونی هاوڵاتیان و شۆفێران بە ڕێنمایەکانی ژووری ئۆپراسیۆنی سلێمانی بۆ خۆپارێزی لە ڤایرۆسی کۆرۆنا تووشی سزای یاسایی و لێپرسینەوەیان دەکات تا دەگاتە ئەو کاتەی دەست بەسەر مۆڵەت و ئۆتۆمبێلەکەیاندا دەگیرێت. ئەو کەسانەی کە سەرپێچی ڕێنمایەکانمان ئەکەن بەپێی ئەو بەرنامە و ئەو فەرمانانەی کە دەرەچێت ڕۆژ بە ڕۆژ ئیجرائاتەکان قورسترە بێ لەگەڵیانا. ئەم شۆفێرەش کە ئێستا بین ئەم پیکابەی کە ئێستا بارمان کردووە ساڵانەکەی بۆ کراوە بە وەسڵ پێشتر دیارە سەرپێچی کەی کردووە و قەدەغەی هاتوچۆی شکاندووە ئێستاش بە هەمان شێوە کە دەستگیرمان کردووە مۆڵەتیشی پێ نییە و هەمان شێوە هەر وەسڵەکەی پێوە وەک بینیتان ئێستا ئوتومبێلەکەیم ڕەوانەی گەراجی دەستبەسەراگرتن کرد. جیهان لە بەردەم هەڕەشەی ڤایرۆسی کۆرۆنادا خۆی دەبینێتەوە، لایەنە پەیوەندیدارەکانی حکومەتی هەرێمی کوردستانش بەردەوام هۆشداری دەدەن بە هاوڵاتیان پابەندی ڕێنمایە تەندروستیەکان بن و لە ماڵەکانی خۆیان بمێننەوە تا تەندروستی هەموو لایەک پارێزراو بێت. شاخەوان عەبدوڵا گەلی کوردستان، سلێمانی.